الرحمن الرحيم. الحمد لله ثم الحمد لله، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهديه الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. اللهم افتح لنا باب رحمتك وألحقنا بالصالحين، اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وفهما في الدين. گەیشتبوونە تشیع الجنازة آدابها وبدعها. باسی مردمان کرد چی لێ دەکەین و لە چێندە دەست پێ دەکەین و لە مەسەلەی شوشتن و لە دوای کەفنکردن و لە دوای لە قەبرنانی و لە دوای پێشەوەی نوێژ لەسەرکردن و ئینجا هەندێ بابەتمان هەیە کە ئاداب و بدعەکان. یەکەمیان باسی اتباع الجنازة وتشييعها إلى القبر مستحب للرجال. دیارە چوونە سەر قەبران کاتێک باز دەکرێت کە مستحبە لە بۆ پیاوان. أمرنا رسول الله صلى الله عليه وسلم باتباع الجنازة. یەک لەوانەیە کە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەمری بە سەحابەکان کردیە، ئەمری بێمانداران کرد اتباع الجنازة. کاتێک کە جەنازە حاضر دەکرێت کە لە بۆ سەر قەبران بریتیە لە سنەتێکی چاک. أما النساء فلا يستحب لهن ذلك. لەبۆ ئافرەتان چوونە سەر کاتێک جەنازە حاضر دەکرێت و ئامادە دەکرێت فلا يستحب، کە مستحب نەبوو دەتە بابەتی چێ؟ کەواتە سنت نەبوو لەسەر پێغەمبەر صلی الله عليه وسلم ئافرەت بچیتە سەر قەبران لەگەر جەنازەی. کەواتە ئەگەر بێت و کردی ئافرەت نهينا عن اتباع الجنازة. أم عطية كزور بابت هي أم عطية دەگێڕتەوە لەسەر پێغەمبەر صلى الله عليه وسلم یەک لەوانە نهينا عن اتباع الجنازة. کەواتە نەهی لێکرا لە ئافرەتدا کە نەهیەکە لە بۆ چێ؟ لە بۆ ئافرەتەکانە عن اتباع الجنازة. کەواتە ئافرەت ناوی بستە سەر قەبرە. ئێستاوەکەی دەکرێ ئافرەت کە دەستە سەر قەبران مەکروهە، ئافرەت لەسەر دەباشەوەی باز دەکەین. ومن آداب تشييع الجنازة الأمور التالية. كم أن يشيع ماشيا. کاتێک دەشاردرێتەوە ئەگەر بێت و کرا نێزیک بوو ئاسانتر بوو بابرین قڕستر نەبوو ئیشەکە زوو دەگەیشتەوێ ئەوە اتباعی جەنازە أن يشيع ماشيا. بەڵام ئەگەر بێت و ویستی سواری وڵاغێک بی یان بە سیارەش بی، چونکە ئێستا کە زاروەیە قەبرستانەکە چیە دوورە کاکە، بە اتباع ماشیە نایگەی و نییە، لەوانەیە 2 کیلۆمەتر 3 کیلۆمەتر زاروەیە کابرا لە شوێنێک دەیشارن و 5 کیلۆمەتر دەبڕن. بەڵام ئەگەر بێت و جێگایەکە نێزیک بوو، شوێنەکە نێزیک بوو، ئەگەر بێت و بابرێ مەیتەکەش بە سیارەی بدرا لەبەر قورسی، ئەوە لە بۆ ئەو کەسەی ئیتیباعی جەنازە دەکا سنة ئەدەبەکە وا چاکترە کەماشیان. إن الملائكة كانت تمشي وكو كباز دكا فلم أكن أركب وهم يمشون فلما ذهبوا ركبت. كواتا علاكي بيغمر صلى الله عليه وسلم ملائكة يوم ملائكة نابيني كاك وملائكة نابيني كواتا لبوما بە پێیامی بە سوارێژ بێ هۆردووشیان کێشەی تێدانیە. بۆیە ماشيا حمل على هذا على الندب دەبتە دەبتە بابەتی سنت. يحرم حمل الجنازة على هيئة مزرية أو يخاف منه السقوط. كنابي مردی بە شێوەیەکی خراپ هەرگیرێ ببتە هۆی کە گومانی زۆر احتیمال دەکەوی بکەوی، وەکو لە وەخت خۆ کە خومێنی مردیە تەنها لەسەر دارەشی دادەنە ڕاست بەرەبتەوە، مەیت نابی ئەوها بەو شێوەی تەش، یعنی مردنی، یعنی بربوونەوە شتێکی چییە؟ شتێکی جوانیە لە بۆ مردی، شتێکی جوانیە لە بۆ، بۆی دەبی سنەتە کە دارەبازەکە کاتا چۆنیەتی هەرگرتنی بە شێوەیەک هەری گیرێ، ئەوە زۆر احتیمای پێ بدایە دارەبازەکە چۆن بی چۆن دەبی کە دوو بابرین دوو لە پێشەوە هەردەگری، دوو لە پشتۆ هەردەین، لە ناوەندەکانیش دەتوانی چەند دوو دووی دی هەرگری، هەتا چییە؟ هەتا تەئکید بی کە ئەوە ئەگەر بێت و یەکەکیش پێی بخلیسکێ چی لێ دێ؟ ناوەندەکە دەیگرتو. بەڵام ئەگەر بە چار کەس بی هەر یەکێک پێی بڵخیسکێ ئەوەکەی دی چیە بەردەبتەوە. بۆیە یعنی لە 6 کەس کەمتر نەبی کە کاتێک کە مردی هەردەگیرێ. یکره الغلط اثناء تشییع الجنازە، یەک لەو شتانەی کە بەڕاستی مەکروهی تێدا کە دەنگە دەنگ بەرزکردنەوە و قسەکردن و دەست بە ئیدی کابرا دەستە سەر قەبران لەسەر قەبرە ئیدی سوالفانەکە ئەو سوالفانە کاکە زاروێ دەستە بابەتی حەرام چونکە سوالفەکان سوالفەتی حەرامن بەڵام ئەگەر بێت و غەڵەت بی ها لا تتبع الجنازة بصوت صوت شوێنکەوتووی جەنازە مەکەوە، شوێنکەوتووی مردی مەکەوە لە بۆشایی، بصوت کاتێک دەنگە دەنگت لێوە دێ، ولا نار هەروەها ئاگریش، چونکە سەوتەکە مەقامی ئەوە مەقامی ئەوە نییە ئینسان لەوێ وەقاری نەبێ، مەقامی چییە؟ مەقامی وەقارە، مەقامێکە کە بەڕاستی ئینسان دەبی لەو کاتە بێدەنگ بی فکر بکات و نەک کابرا دەست بە مناقەشە و سوالفام بکە. الافضل المشی امام الجنازە علی مقربە منها، سوننەت وایە ئەگەر بێت و کە مردیەکە گۆتمان جەنازەکە بە شێوەی چیە هەڵدەگیرێ ئەگەر بێت و لە پێش بڕۆی ئەفزەلترە لەبەچێ لأنهم شفعاء له لها عند الله تبارك وتعالى وەکو ئەوەیە تو کە مردی تەسلیمی خوای پەروەردگار دەکەی کە ئەنەما تو وەکو شەفیعێک فناسب أن يكون في مقدمتها ئەو کەسانە کە لە مقدمەی بین. لا مانع من أن يشيع المسلم جنازة قريبه الكافر هیچ مانعی تێدا نییە کەسێکی کافرە مردیە خزمی خۆتە دۆستی خۆتە نێزیکی خۆتە جیرانی خۆتە کافریشە کاکە باشە کافرە بچی کاتێک دەیشێرن و بچێ سەرچی بچێ سەر گۆڕەکەی بەشداربی لە چێ بەشداربی لە ناشنی کێشەی تێدا نیە لە ئیسلامدا نەمەشاکە ئەو کرانەوەی لە ئیسلامدا هەیە بەرامبەر غەیری خۆی لە هیچ شوێنێکدا نیە بڕۆ یەهودیەکان چیان بە نەسرانیەکان کردیە نەسرانیەکان چیان بە غەیری خۆ کردیە بوزیەکان ئێستاکە فێر بوونە لە ئیسلامدا ئەویش درۆی دەکەن لە بنەوە نینە ئیسلامدا حەقیقەتەکەی عقیدەکەی ئەو هەیە کاکە بەرامبەرەکەی چییە؟ بەرامبەرەکەی قبوڵە خاص نەگەر بێت و ئینسان کافری ئەسلی بوو چونکە مرتد حکومەکەی جودایش لەبەرچی کەسێک نایبێتە ناو دین و سبەنی ڕاست هەڵگەڕێتەوە خۆ گاڵتەجاری نییە دین بێ و بگەڕێەوە نە کاتێک دێ ناو دین ئیرادەیەکی کامل بێ جوان جوان فکر لێ کردبیت و ئینجا بی مسلمان بی جێگای پەشیمان بوونەوەی نییە لە دوایە بۆیە کەسەکە ناوێری بێتە ناو ئیسلامدا ئیلا گەر بێت و یەقینن مسلمان نەبی یەقینن عەقیدەی نەبی ئەوە کە ئێستاکە زۆر کەسێ دەرێ کاکە دوخە ئەو خەڵکە ئەسڵەن هەر زۆربەی زۆری هەندێک خەڵک هەیە کوفری ئەسڵیە کافری ئەسڵیە علاقەت بە داک و بابی وە نەبی کەپالەک بۆ تەوا خۆی ناسی بڕوا هەر لە گەنجایەتی بڕوای بەخوای گەورە نەبووە کوفری کافری ئەسڵیە اینجا لێرە لا مانع من أن يشيع المسلم جنازة قريبه الكافر ولا کراهە فی ذلک هیچ کێشەی تێدا نیە. شەشەم، تسن تعزیة اهل البیت خلال ثلاثة ایام من الموت. ئاها تەعزیە لێرە چیە؟ سوننەتە. بەناو چ جۆرە تەعزیەیەک؟ ئەو تەعزیەی ئیسلام مەبەستیتی، ئەو تەعزیەی ئەمە نییە دامان هێنایە. شێوازەکەمان چیە؟ شێوازەکەمان گۆڕیە. لەبەرئەوەی پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرموێ، ما من مسلم یعزی اخاه بمصیبە الا مساه اللە من حلال الکرامە یوم القیامە الا اصابه الا البسه اللە من حلل الکرامە ئەوە دەبی البسه بی الا من حلل الکرامە یوم القیامە حللی کەرامەی پێی لەبەر دەکا ئەگەر بێت و کەسێک چییە دڵدانەوەی موسڵمانی کرد لەسەر چ؟ لەسەر بمصیبەتی زخۆ مصیبەت تەنها بریتی نییە لە مەسەلەی مەوت مەوتیش دەستە سەر چی؟ فإذا أصابتكم مصیبة الموت خوای پەروەردگار مەوتی بە چ دانایە؟ بە مصیبەی دانایە بە مصیبەی دانایە کەواتە مصیبەتێکی گەورەیە کەواتە تو دێی دڵدانەوەی مسلمانەکەی دەکەی ئەوە سوننەتە بەڵام شێوازەکەی مە تێکماندایە ئەو شێوازەی ئێمە دەیکەین ئەو شێوازە تێکماندایە ئەگەر نا ئەسڵەن تەعزیە دڵدانەوەی مسلمان چییە؟ سوننەتە دڵدانەوەی مسلمان سوننەت بەڵام شێوازەکە ئێمە دەیکەین شێوازەکە هەڵەی تێدایە هەڵەی تێدا کابرا لەو کاتی بابێ تەعزیەکەی بکە و خوا لێ خۆش بێ و خوا حافیز و تۆ پێویست ناکە کابرا بێنی و سەعات. دانیشی و ئێکەکیش بێ قورئانی بخوێنی پارەی وەرگری و ئێکەکیش بێ ئەو مەسرەفە لەسەر مردی لەسەر کەسەکە بەخۆ مصیبەتەکی هەیە دەی مصیبەتەکی گەورەی دەکەی ئەهم پارەی پێ سەرفەکەی هی خۆم کەسەک نیتی هەموو کەسەکەیتی ئینجا لە پاشەوەی کۆ دەبن وڵای کاکە دەرۆزەی لۆ دەکەن پارەی تەعزیەی ئی خواردنی. بەخۆ کاکە خواردن بابەتەکەی پێغەمبەر صلی الله علیه و سلم ڕوونە کە کاتێک جەعفەری ذو الجناحین ذو الجناحین کە جەعفەر الطیار کاتێک شەهید بووە پێغەمبەر صلی الله علیه و سلم دەرێ بڕۆ خواردیان لێ بۆ بن ئەوانە لە شغڵدانە لە ئیشدانە خەڵک دەبی یارمەتی ساحب ماری تازیە بدەن نەک ماری تازیە وڵای کاکە کۆر بکەنەوە ئەوە کاکە پێ دەرێن بیدع. ئەوە پێ دەنێ شتێکی چیە شتێکی خراپ و شتێکی نەهی لێکرایە بەڵام ئەگەر بێت و دڵدانەوە بی بۆ نمونە شەوێ دەچی پاش سێ لەو سێ ڕۆژەی دەچی دڵی دەدەیەوە کاکە خوای پەروەردگار لە مردیتان خۆش بی خوای گەورە ئەزی خوای پەر پیاوەکی باش و خوای گەورە لێ خۆش بی هیواداری ئەنگۆ بەردەوام من لەسەر ڕێبازی بابتن ئەگەر پیاوەکی چاک بوو هیچ کێشەیەکی چییە کێشەیەکی تێدا نییە. وصيغتها المندوبة أعظم الله أجرك وأحسن عزاءك وغفر لميتك وعوض الله من مصيبتك خيرا کەوە دوعایەکە و دەتوانی دوعای تریش هەیە کە لە پێغەمبەر صلی الله علیه وسلم وارد بووە دەتوانی ئەی بەکار بهێنی. بدع الجنائز هەندێک شتمان هەیە کە بە بیدعە دادەندرێ کە خەڵک دەیکا هەندێک بابەتێ دەستە بابەتی عرفە کە خەڵک بە عرف کردی ئێستا تەعزیە لەبەرەوەی بابەتی سوننەتە عیبادەتە کەواتە دەی بەو شێوەی بکەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم داوای کردێ. كل ما يخالف آداب التشييع التي ذكرناها فهي بدع ينبغي التحرز منها وكرفع الصوت معها. ئەوە کەی باسمان کرد سوننەت بوو پێچەوانەی وی هەمووی دەبتە چ؟ هەر کەسێک مخالفەوەی کرد دەبتە بیدعە. حمل الأكاليل وەڵاهی ئەوەم شێوەیەکە کە ئەکالیل جەمعی چییە؟ کلینەوە نییە؟ بەو شێوەی کە مفاخەڕە و ئەو بابەتانەی تێدابی والمباهات ئەوە پێویست ناکە کە دەلالەتی والقبور التي تحفر وتبنى بطريقة مخالفة لما ذكرنا یان قبر لێدان بەو شێوەی کە ئیسلام داوای نەکردە یان چارەمیان بریتیە لەوەی تشیید القلوب قبور کە بریتیە لەوەی کە بینای لەسەر دروست بکەی یان بێ بە شێوەیەک لە شێوەکان کە برندی بکە کۆکو ئێستا کە دەبینی هیچ قبرێک نییە هەموو قبرەکان چییە بە پێوەبی هەموو ئەو قبرانن چیە لەسەر بیدعن وەکو ألا تدع تمثال إلا قال النبي صلى الله ألا أبعثك على من بعثني عليه رسول الله صلى الله عليه وسلم أن لا تدع تمثال إلا تمسته ولا قبرا مشرفا إلا سويته. کەواتە لە یەک بستیە نابی بەرزتر بی ئەوش تەنها لە بۆ ئەوی بزاندرێ چیە قەبرت تەواو خلاص لەبەرئەوەی کەسەکە دەستی سەردانی دەکا و قیامەتی بەبیر بێت و یان دوعایەکی خێری لۆ دەکا. الندب علی المیت بتعدیل شمائله رواه مسلم بریتیە لەوەی زۆر کەسێ دێ بەسەر مردیەکەی داهدرێ نائحە بەسەر داهەگۆتن ئەو بابەتەش کە لە بیدعە و دەبتە بابەتی حەرامیش کابرایە کەسی کاتێک باسی بابی لۆ دەکەی بابی مردیە لەو کاتی بەڕاستی برێ بابە پیاوەکی چەند باش بوو چەند برادەرم بوو هەمزاری ئەومان دەکرد ئەوە دەڕۆشتنی ئەوە تەسیری لە کابرای دەکرد کاکە تو وەی لێ دەکەی چە بیگرێنی تەنها برێ خوای گەورە ڕەحمی پێ بکە و دوعای خێری لۆ بکە ڕاستە کە اذکروا محاسنی مەوتاکم حەدیسەکە ڕوونە بەڵام لە تازیە نا لە تازیە نییە دەبتە هۆی چێ لەوانەیە بتە نائیحە کابرا بەسەر کوڕەکەی داهربرێ وڵای کاکە بەژنی ئەوەندە بوو کاتێک دەڕۆژ ئەوە دەکرد کاتێک داهاتە مزگەوتی ئەوە قورئانی دەخوێن دەنگی چەند خۆش بلە قورئانێ ئێدی داچیش دەکا هۆر هۆر چییە؟ هۆر هۆر دەگریێ ڕاستە ئەو مەحاسینە بەڵام مەحاسینەش دەبتە بابەتی چێ لە کاتی تازیە دەبتە چێ نائیحە بەسەر داهرگۆتن کە ئەگەر بێت و نەمری ئەگەر بێت و ئەو کەسەی نائیحەی إذا لم تتب قبل موتها تقام يوم القيامة عليها السربال من قطران دەبینی قەتران لەبەر دەکا. ولا بأس بالبكاء الطبيعي الناشئ عن العاطفة ورقة القلب. گریان بە شێوەیەکی موتڵەق حەرام نییە، بەڵام بە هایت و هوت و لەخۆدان و قیژاندن و ئەو بابەتانە حەرامە. بەڵام ئەگەر بێت و گریانێک بی، گریان سەرچاوەی چییە؟ ئینسانەکە لۆ دەگری؟ سەرچاوەی سۆزە، ڕقەت القلبە، دڵناسیە. دڵناسی خۆ لە ئیسلامدا خراپ نییە. ئەگەر کەسێکیشدا مەسەلەی لە مەسەلەی عاتفە مەسەلەیەکی عاتفەی بەهێزبی ئەو عاتفەوەی لێ بکە بگریێ هیچ کێشەی تێدا نیە، بەڵام ئەو گریانە دەبی گریانێکی چ بی؟ گریانێکی دەنگی تێدا نەبی، ناشکری خوای پەروەردگار تێدا نەبی، لەگەر گریانەکەی چیە کە شکری خوای پەروەردگار تێدا بی، ان العین تدمع والقلب يحزن، وەکو پێغەمبەر صلی الله چاو دەگریێ و هەروە قەلبیش چیە؟ خەمبار دەبی، ولا نقول الا ما يرضى ربنا، کاتێکیش دەگریێن و هەروا دلیش عێجز دەبی، بەڵام قسەیەک ناکەین کە خوای پەروەردگار پێ ڕازی نەبی. وإنا بفراقك يا إبراهيم لمحزونون، باسی دەکە، باسی فراقی ئیبراهیم دەکە کە وەفاتی کە لمحزونون، بەڕاستی دڵمان تەنگە، یان دڵتەنگی شتێکە و هەروە ناشکری خوای پەروەردگار شتێکشی ترە. انشغال اهل الميت بصنع الطعام وەکو وجمع الناس عليه، وەکو ئێستا کە دەبینی کابرا خەڵکەکە هەر دەستی ئێدی و دەزان غەزایە، با بچین فلان کەس مردیەکی نەبێت با بینینەوە لەوێ خواردنەکەی بخۆین. ئەی کورە با بخواردنی مردی، ئەگەر بێت و ماڵی مردی بی، ماڵی ئەو کەسانە بی، باوەڕ کە جارێ دەستە بابەتی حەرام کابرا غەزبەن دەیکا، حەیاء غەزبی حەیاء دەیکا. بەڵام ئەگەر بێت و خەسمەکە لە بۆ پارەیان کۆرک بیتەوە یارمەتی دەدەن، ئەو بابەتەکی دیە، ئەو بابەتە زۆر زۆر مشکیلەیە کە مەسەلەی ئەهلی مەیت دەبی خەڵک خواردنیان لۆ بکە، نەک ئەو خەڵ ئەو نان لە بۆ چێ بکە، نان لە بۆ خەڵ بکە. اصنعوا لآل جعفر طعاما فإنهم قد جاءهم ما يشغلهم، ما تازە ئەو باسی ئەو حەدیسەمان کرد. یان بدعەیەکی تریش هەیە چلینەی پێ دەوترێ، ئەو چلینەیە حتا مسلمانیش زاروێ پێم سەیر بووە، مسلمانی زۆر گەورە گەورەش زاروێ چلینەی وەڵا لە بۆ مردینی خۆ دەکەن. چلینەی چ کاکە؟ چلینە وجودی نییە، تەواو خەڵکی کۆ دەکەن و ئەوش لە بدعەیەکە و کە خەڵک ناستە بابەتی بابنی عرفیش، عرفیش دەنا مخالفی شەرع بوو، عرف ئیشی پێ ناکرێ. عرف لەو کاتە ئیشی پێ دەکرێ کە مخالفەی چ نەبوو؟ مخالفەی شەرع بوو. کەواتە تو تازیەکەی چ لێ دەکەیەوە؟ نوێ دەکەیەوە. تازی نوێکردنەوە لە بۆ ئیسلام لە سێ ڕۆژی ڕێی پێ نەدا لە بۆ خەڵکی عام، تەنها لە بۆ ئافرەتە کە تازیەکە چەندە؟ 4 مانگ و چەندە؟ 4 مانگ و 10 ڕۆژ. لە بۆ غێری بی نابی تازیە نوێ بکرێتەوە بە هەر ناوێک بی. یان کابرا مانگەکە بابی وەفاتی کردیە، خزمەکی وەفات، جێژنەش لێش سەر لە نوێ جێژنە ئیدی خەڵک دەستی چییە؟ بابە جێژنە جێژنەیە، کابرا دەبی کەیف خۆشی بی. مانگەکی بەسە مردیەکەی ڕۆیشتی و تەواو، تەنها تو کاتێک دەستی ئەوماری لە بۆ ئەوەی بچی کە جێژنانەیان لەگەر بکەی، باسی مردیەکەی مەکە، چونکە باسی مردیت کرد کەواتە زیندیکردنەوەی چییە؟ زیندیکردنەوەی تەعزیە. ئێ زیندیکردنەوەی تەعزیەش لە ئیسلامدا لە 3 ڕۆژ زیاتر قبوڵ نییە. ئەتوش دەیدرێکا قبوڵمە زیاتری دەکەم، پار 40 ڕۆژیان لە کاتی جێژنانە کە نوێی دەکەینەوە. قراءة القرآن في محافل رسمية للتعزية، ئەوەش بابەتێکە بەڕاستی کە بابەتێکی کابرای گوتی بدعەیەکی سەتا سەتە و هیچ گومانی تێدا نییە و شتیوە نەبووە لە سەردەمی پێغەمبەر صلی الله عليه وسلم، سەردەمی تابعی و لە سەردەمی هیچ، بەڵام خەڵک ئێستا کردیتی و خۆ قورئان خوێندن ڕاستە. قورئان خوێندن چییە؟ هەر کاتێک بخوێنی چییە؟ سوننەتە. بەڵام تایبەتکردنی قورئان خوێندن بە تەعزیە ئەو بابەتە وارد نەبووە. ئەتوش بە عیبادەت تێی بگەی برێ وەڵای کاکە قورئان خوێندن لە کاتی تەعزیە عیبادەتە، عیبادەت نییە. خودی قورئان خوێندنەکە عیبادەتە، بەڵام خەڵکەکە ئێستا بوویتە چ؟ بوویتە عرفێک و عادەتێک و خەڵکەکە گەر بێت و تازیەکە قورئانی نییە، کەسیش ناتوانی، هەر یەک لە ئێمە ناتوانی سبەینێ ئەوەی نەکەی. لۆ بوویتە عرفێک کە تەعزیەت دانا، دەبی ئەو عرفەش چ لێ بکەی؟ ئەو عرفەش جێبەجێ بکەی. ئەگەر تەعزیەت دانەنا خەڵکە دێت تۆمارت، ئەنجکا خەڵکەکە دێت تۆمار، ئەو تەعزیە دەبی کە ئیسلام ویستیتی، ئەو تەعزیە دەبی کە ئیسلام ویستیتی. خۆ کابرا تەنهاش لە مارێ دێتەوە خلاص. بۆیەوە کە بیدعەیەکە و کە پارە لە سەروەرگرتنیش بەڕاستی ئەو بابەتێکەوە قسەی زۆر هەردەگرین. بەس تەنها باسی ئەو جۆرە تەعزیەمان کرد کە سوننەتە کە ئەو سێ ڕۆژەکە کە بەو شێوەی بوو کە ئیسلام ڕێگای پێدا. حکم السقط والشهید ئەو جار دێینە سەر ئایا حکمی منداڵی پێش منداڵێک کە لەدایک دەبی بە مردی لەدایک دەبی یان وتێ هەر لەدایک دەبی و دەمری حکمەکەیان چییە یان دەشورێ ناشورێ چۆنە؟ السقط هو الولد النازل قبل تمامه بە چ دەرێن سەقط؟ دەرێت بەو منداڵەی دەوترێ کە پێش تەواوبوونی بێتە خوارێ پێش تەواوبوونی چی بێتە خوارێ وشهید شهید چییە؟ ئەوە شەهیدە هو الذي يقتل في عركة تدار دفاعا عن الإسلام. زۆر جار وێ من قتل دون ماله فهو شهید ومن قتل دون دینی فهو ئەو پلەی شەهادەتە یان زۆر جار وێ ئەگەر بێت و کەسێک بینایەکی بەسەر دەبا بر بکەوی یان کەسێک گەر بێت و دەعمەیەکی سیارە بکا لە کاتی ئەو دوانە ئەوانە پلەی شەهید دوور نییە پلەی شەهادەت وەربگرن بەڵام شەهید ئەوەکەی لە ئیسلامدا باس دەکا ئەوە شەهیدە من قتل في معركة تدار دفاعا عن الإسلام کاتێک في معركة بەڵام چ دفاعا عن الإسلام من قاتل لتكون كلمة الله هي العليا فهو في سبيل الله ئەوە شەهیدی حەقیقیە ئەوە کەیریش قیاسەن بە شەهید و پلەی شەهادەتەوە بابەتە چی دیە لرفع لوائه فاما السقط فله حالتان ئەجا ئەو بابەتەی شەهید وەڵای زۆر پێم عەنتیکەیە هەندە جار وێ تەمەشا دەکەی فکر دەکەیەوە هەندی حزبی چەپ هەیە دەرێ وەڵای کاکە کابرای لێ کوژرا درێ و کابرا شەهید بم کاکە وشەیەکی دی بەکاربینە لە بۆ خۆت ئەتو چەپی حزبێکی چەپی فکرێکی چەپت هەیە نابی وشەی شەهید بەکاربینی لە بۆ چێ لە بۆ کوژراوانی خۆت دەبی وشەیەکی بینیەوە لەگە خۆت بگونجێ لەگە فەهمی خۆت وشەی شەهید وشەیەکی دینی پەیوەندی بە چ هەیە پەیوەندی بە دیانەت هەیە بە ئیسلامدا هەیە لە ئادەمەوە تاکو ئێستا عیلاقەی بە چەپ و بابەت ئەو بابەتانە نییە دەبی وشەکە بەڕاستی ئەو وشە خۆ بەختکار کاکە برێ خۆ بەختکار ناوەچی دی لێ بنێ کاکە خۆی بەختکردنی ئێجە لە بۆ وەتەنی دەرێ لە بۆ نیشتیمانی دەرێ لە بۆ حزبەکەی دەرێ لە بۆ فلان کەسی دەرێ ئەو خۆی بەختکردەوە ناستە بابەتی شەهید ناستە بابەتی بابەتی شەهید کە شەهیدی حەقیقی ئەوێ لتكون كلمة الله هي العليا في سبيل الله إلا ئەوە شەهیدە ئەوە کەیدی ناویان لێنایە ئەو بابەتانە بەڕاستی سەیرە حزبێکی چەپە دەرێ کاکە وەڵای کوژراوەکانم دەرێ وەڵای کاکە شەهیدێ کاکە تو بەخۆ فکرەکەت لتكون كلمة الله هي العليا من قاتل لتكون معركة تدار دفاعا عن الإسلام لەسەر پێناوی ئیسلام بی ئینجا پێی دەرێن شەهید کەواتە دەی مصطلحێکی دی لە بۆ خۆیان بین و ئەو مصطلحی کە بەکاردێن بەڕاستی لە ڕووی مەنهەجێت شتێکی غەڵەتە تۆ چەبی و مصطلحێکی ئاینیش بەکاربینی. الحالة الأولى فأما السقط فله حالتان ئەوەکەی کە لەبار دەچی کە منداڵک پێش کامل بوونی ألا يصيح عند الولادة کە بریتیە ئەو منداڵە هیچ دەنگی لێ ناوە نایە تەنها دێتە خوارێ فإن لم يكن قد بلغ حمله أربعة أشهر بعد لم يجب غسله ولا تكفينه ولا الصلاة عليه پێویست ناکە ئەو جۆرە منداڵە ئەو جۆرە شتەی کە لەدایک بووە کە کامل نەبووە و هەروەها دوو سیفەتی هەروەهاش کاتێکیش بووە بە چ بە مردیتی مرد لەدایک بووە ولكن يستحب تكفينه بخرقة والدفن دون الصلاة بەڵام خۆ ناکری هەر تو بەڕووتی لەژێر خۆری نێونیە سنەتە لە ناو چینەی لە ناو پەڕۆکێک جوان جوان بیپێچی و بخرقة پەڕۆکێک والدفن دون الصلاة هەروە نوێژیشی لەسەر ناکەی الحالة الثانية أن يصيح عند الولادە کەواتە تەمامە کەواتە کاتێک دێ دەنگی لێوە دێ ئەو يتيقن حياته باختلاج ونحوه یان کاتێک دێ دەزانی ڕوحی چییە؟ ڕوحی تێدایە ڕوحی چییە؟ ڕوحی تێدایە فيجب في حق الصلاة مع جميع ما ذكر دەبی نوێژی لەسەر بکەی هەروە ئەو شتانەی کە لە بۆ مردیمان باس کرد چ بوو؟ بریتی بوو لە چ؟ لە شوشتنی ونیە؟ لە پاشەوەی چ؟ کفن کردن، لە پاشەوەی نوێژ کردن، لە دوایە لە قەبرنان، قەبرنانەکەش وەکو کەسێکی گەورە دەبی. لۆ؟ لەبەرئەوەی حەیاتی تێدا. ئەگەر منداڵیش، یعنی منداڵ، چونکە ئەمە دوو شتمان هەیە، ئێستا باسی چی کردیا؟ فإن لم يكن قد بلغ حمله أربعة أشهر بعد. ئەو حەدیسەی پێغەمبەر صلی الله عليه وسلم کاتێک إن أحدكم يجمع في خلقه أربعين يوما باسی سێ ئەربەعینە یەومین کردووە نیە؟ بەڵام حەدیسی ترمان هەیە تەنها یەک ئەربعینە، تەنها چەندە؟ یەک 40 ڕۆژ. ئێستاش علم سەلماندیتی کە ئینسان لە پاش 40 ڕۆژی چییە؟ ڕۆحی تێدایە. ئەوە ئیشی پێ دەکرێ برایان. ڕاستە ڕەئی جمهوری زۆرینە لەسەر 120 ڕۆژەکەیە، بەڵام ئێستا گە بە بەڵگەی علمی سەلماندرایە لە پاش 40 و 42 40 ئەوانە ئینسانێکی چییە؟ ئەو مەخلوقە مەخلوقێکی چییە؟ متەکاملە. ئەوە ڕەئی ڕاجعە، ئەوە ڕەئی دروستە بە پێی، چونکە زۆر جارێت و دوو حەدیث ئیشکالیەتی تێدایە. ثم ثم ثم، خۆ ئەگە بێت ئەو سێ ثمانەی لێگری ئەز دەکات 120 تێدەی ئەو ثمانە مەبەستی لەوەی نییە لە هەمان چ ڕۆژەکەی هەمان شت ڕوودەدا. علەما بەو شێوەیان لێکدایتەوە. ئێستا کەش علم سەلماندیتی کە جیهانیان تەواوترە، ڕەئی ئەو کەسانە تەواوتری کە جمهور نینە. علم سەلماندیتی کە علم سەلماندی تەواو کۆتایی پێهات. بۆ نمونە ئێستاکە ئایا ئافرەت کاتێک لە حەملە تووشی حەیض دەبی یان نا؟ بابەتێکی چییە؟ بابەتێکی فقهیە، بابەتێکی فقهیە. جمهور لەسەرەوەیە دەرێ وەڵایی دەکرێ تووشی حەیض بی. ابن حەزم دەرێ نەخێر، تووشی چییە؟ تووشی حەیض نابی. ئێستا علم سەلماندیتی کاکە ئەو ئافرەتەی کە دووگیانە بە حەیاتی بە مطلقی نابی تووشی چ بی؟ حەیض بی. ڕەحمەکەی چی تێدایە؟ منداڵی تێدایە. دەوی ڕەحم چ بووە؟ قەپات بووە. ئەو خوێنە لە چێن دەدێ؟ کەواتە ئەو خوێنە لە ڕەحم نییە، خوێنەکە پێدرێن ئیستیحاضە. لێکمان کردو یانە بە چمان لێ کردەوە؟ بە علمی ئێستا کە ئەو بابەتەی کە ئێستاش باسمان کرد لە 120 و 40 ڕۆژی، 40 ڕۆژەکە بەپێی ئێستا کە دەبی ئێمە ئیشی پێ بکەین. 42 کە 40 ڕۆژەکە لە پاش 40 ڕۆژی لە بارچوون دروست نییە. لە پاش 40 ڕۆژی منداریش لەدایک بوو، حکومەکانی سلێ دەکەین، هەمان حکمی سلێ دەکەین، هەمان حکمی کەسێکی زنجی لە بۆ دەکەین. أما الشهيد فلا يغسل ولا يصلي عليه ويسن تكفينه في ثيابه التي قتل بها. نە شوورێ نەنوێژی لەسەر دەکرێ، هەروەها بەجلکەکەی خۆش تەکفین دەکرێ، هەروەها ئەوەی کە کوژرایە. لێرە کە باسی فإن جرح في المعركة باسی شەهید دەکەی، تەمەشا چەند دقیقن علەما. ئەوە نییە بری وەڵا کاکە تو هەر کەسێک هەبوو وەڵای کاکە ئەو پلەی شەهادەی ئەو بدە. ئەو کەسەی شەهیدە لێرە ئەو حکومەی نەدەشورێ نەنوێژی لەسەر دەکرێ بە جلکی خۆش دەنێشترێ، ئەو کەسێ لە ناو شەڕەکەی چییە؟ وەفات بکە. لە ناو شەڕەکەی چییە؟ وەفات بکە. ئەگەر بێت و کەسێک بریندار بوو بەو برینەش مرد، ماوەیەکی پێچوو بەو برینەش مرد، هەر پلەی چییە؟ حسابی شەهیدی معرەکەی لۆ ناکەین. چی لێ دەکەین؟ دەبی بشورێش وەنیە، دەبی کەفنیش بکرێ، دەبی نوێژی لەسەر بکرێ، دەبی بشارێتەوە. تەمەشا علەما چەند دقیقن. کەسیش نەیگوتی ئەخە کاکە ئەتوو ئەو کابرایە لە شەڕی بریندار بوو ئێستاکە یعنی تو بە شەهیدی دێنانی، نە ئەوە حکمی چی لێ ناکەین؟ حکمی ئەوەی لۆ ناکەین کە شەهیدی معرەکەیە، حکمی شەهیدی معرەکەی لۆ ناکەین. معاملەکە چییە؟ لم يعتبر شهيدا من حيث المعاملة الدنيوية. ها لمعاملة دنيوية اعتباري شهيدي لۆ ناکەین. ئینجا لە قیامەتیش ئەو خوای پەروەردگار زۆر جارویەتوو لە معاملەی دنیاییش کابرایەک بە شەهید دادەنین، لە ئاخیرە چییە؟ شەهیدی چێ؟ لە بۆچی کردیا؟ حەمیەتەن یان پێ برین کابرا ئازایە. تەمەشا ئەگەر بێت و لەگەر محەممەد صلی الله عليه وسلم ئینسان شەڕی لە پێناو محەممەد صلی الله عليه وسلم کە لە گەجەی شوی داوێ، بەڵام نیەتەکەی رفع كلمة لا إله إلا الله نبی لە ئاخرەتدا شەهید قبوڵ نیە. هەرچەندە لەوانەیە لە دنیاشدا مسلمانانیش معاملەیەکی چی لەگەر بکەن؟ معاملەیەکی شەهیدانی لەگەر بکەن. وەکو ئەوەیە یعنی مەسەلەی شەهادەت عیبادەتێکی زۆر گەورەیە. وەکو ئەوەیە کەسێک نوێژ دەکا بەڵام نوێژەکەی لە بۆ خوای پەروەردگار. ئەمە دەیبینین چ دەکا؟ نوێژ دەکا، بەڵام ئەو نوێژەی لێوە دەگیرێ؟ نەخێر. سەلاتی کردیا؟ نەخێر. کەواتە شەهیدی ئەگەر بێت و نیەتەکەی خەلەلی تێکات، ئەگەر بێت و ئەو جەیشەی لەگەریشی دای جەیشێک بوو لە بۆ ڕەفعی لا ئیلاهە ئیلا اللهش بوو، بەڵام ئەو کەسە لە بۆ لا ئیلاهە ئیلا اللهی نەبوو، ظاهرە معاملەیەکی شەهیدی لەگەر دەکەین، بەڵام لە قیامەتدا چییە؟ ئەوە لە معاملە لەو کاتێک خوای کرد بە شەهیدی قبول ناکە. ئەوە دەرێن ئەگەر بێت لە ناو جێشی مسلمانان بی، ئەگەر بێت و کەسەکە هەر ئەسڵەن مەبەستەکەی دینی ڕەفعی کەلیمەی لا ئیلاهە ئیلا الله نەبوو، بەڵکو دژایەتی ئیسلامیش بوو، ئینجا کەسەکەش دەگوژرێ لە جەبهەی دژایەتی ئیسلام کردن. وەڵای کاکە شەهیدی، کاکە مصطلحە غەڵەتە لە بۆنگۆ، ئەو مصطلحە دەبی بیگۆڕی مصطلحاتێکی دابنێ. زيارة القبور التي دفن فيها المسلمون مندوبة للرجال بالإجماع. وەکو باس ما کرد، وەکو دیارە ئەوە یەک لەو شتانەیە کە ئەوە دووبارەی کردەوە، لەبەرەوەی دووبارەی کردەوە هەتا من آداب زيارة القبور. السلام عليكم دار قوم مؤمنين وإنا إن شاء الله بكم لاحقون. إن زاد دعاء دكاو. وليقرأ عندهم ما تيسر من القرآن فإن الرحمة تنزل حيث يقرأ القرآن. لە مەزهەبی شافعی دیارە ئەوانە والدعاء لە مەزهەبی شافعی بەخۆ مەسەلەی قورآن و بابەتانە وأن ليس للإنسان إلا ما سعى. بەڵام کە لەگەری خوێندراش خی گەوری ئینشاءالله قورآانیش بریتێ لە چییە؟ یان دوعا یان ذیکرا، دەستە ئەو بابەتانە و بەڵام دوعا لە هەمووی چاکترە لە بۆشێ لە بۆ مردی. بابەزبی هەتا دەینە سەر الزكاة إن شاء الله. صلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين.